بەرزان سڵاوتان لەبێ ئێوارەتان باش هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین خۆشحاڵم بە یارمەتی هاوکاران ئەمەم ئێوارەش بوونەتەوە میوانی ماڵەکانتان بۆ هیوای پرۆگرامێک پێشکەش بە عزیز و خۆشەویست کەین کە بەدڵی هەموو لایەکتان بێت و بەدڵخۆشیش لەگەڵمانە منەوە هەتا کۆتایی ئەزیزان بۆ ئەم ئێوارە شوان ئاشنامان بانگشتی ئیستۆدیۆ کردووە کە لەمان میوانە بەڕێزیان هۆنراوە نووسن و لەمان کاتیشدا پەخشانیش ئەنووسن شوان لەگەڵەوەی کە لە خێزانێکی هونەر دۆستدا هاتۆتە دنیاوە لە هەمان کاتیشدا کارمەندی هاتووچۆیە و ئێمە دەستخۆشی لێ یەکەین وێڕای ئەوەی کە خزمەت بە ئەدەب و هونەرەکات ئەو خزمەتە گەورەش بە هاوڵاتیانی خۆی ئەکات کاک شوان زۆر بەخێر بێت زۆر سوپاسانەکەم زۆر سوپاسی شاشە ڕەنگینەکەی تەلەڤیزیۆنی گەلی کوردستان دەکەم کە ئەم بەسەرکەوتنەوەیان بۆ من ڕەخسان خۆشحاڵین زۆر زۆر بەخێر بێت کاک شوان لە شارەکان تا مێسرەتا باسی ئەومان بۆ بکەیت چی ڕێبازێکت گرتۆتە بەر لە نووسینی شاردا زۆربەی ڕێبازەکانم گرتۆتە بەر وەک ڕێبازی لە فۆرمی ریالیزمدا ڕۆمانتیک کلاسیک هایکو بەم شێوازانە یعنی بەم شێوە فۆرمانە دەنووسم بەڵام لەم پەرتووکەمدا بەچی فۆرمێک نووسیتە لەم پەرتووکەیە لەم پەرتووکەیە بە شێوازێکی ڕیالیزمی نووسیمە بە شێوازێکی ڕیالیزمی لە فۆرمی شێوازی ڕیالیزمیدا دەنووسم زۆر باشە ئەگەر باسێکی ئەم کتێبەمان بۆ بکەیت ئەمە یەکەم کتێبی توێیە کە نووسیدا تاکوو ئێستا بەڵێ یەکەم پەرتووکمە کە ئەتوانین بڵێین ئەمە نۆبەرەی منە کە دەنووسم هیوادارم خزمەتێکی باش بە وێژەی کوردی بکەم بەو هیوایم کاک شوان ماوەی چەندێکە دەستت کردووە بە نووسینی هۆنراوە بەڵێ هەر ئەتوانم بڵێم لە مناڵەوە لە چیرۆکەوە دەستم پێکردووە دەنووسم بۆ حکومەی کە لە خانەوادەیەکی وێژە پەروەر هاتوومەتە دنیاوانێ هەم باوکی باپیرم مەلا ئیبراهیم حافز هۆنرا پەرتووکێکی بە ناوی شعرەکانی مەلا ئیبراهیم حافز وەستا عەباسی دارتاش پەرتووکێکی هەیە بە ناوی سلێمانی لە بیرەوەرەکانمدا ئەمە لەسەری دایکم لەسەری باوکیشمەوانەیە ئەمین فەهمی بە هەمان شێوە شاعیر بووە لەگەڵ دوای ئەویش خاڵم ئومێداشنای نووسەر و شاعیر و ڕەخنەگر و لێکۆڵەر کە خاوەنی سەد پەرتووکی وێژەی کوردیە و پاشان خۆشم دەستخۆشیمان هەیە بۆ خانەوادە بەڕێزەکەت هیوای سەرکەوتنیان بۆ خوازین کاک شوان پێمان خۆشە گوێمان لە بەرهەمێکی تۆ بێت فەرموو کتێبەکەشت لەلای منە لەسەر چاو ئەسرین ڕژانی ئەسرین لە چاوانم بەسەر ڕوومەتما دێتە خوارێ تک تک دەکەوێتە سەر لەپی دەستم ئەسرین ڕژانم بۆ خاک و نیشتیمان و ملەت و ئەوینمە داخەکەم کەس بە ئەسرین ڕژانم نەئەزانێ ئەی کوردی زەبوون ببینە چاوم ئەسرینتان بۆ دەبارێنێ کەسی ئەسرین ڕژانیشم هەر لە خەو ڕاتان ناچڵەکێنێ ئەمە بزانم هۆنراوەکانت زیاتر خۆی لە چی بوارێکە بینێتەوە کۆمەڵایەتیە تراژیدیە یاخود چیان هەستم ئەکەر کە خەمباریەک بە شارەکان تۆ دیار بێت بەڵێ لەم زۆربەی زۆری من کەوتم لەم پەرتووکەمە ئاماژەی پێبم شێوازێکی فۆرمی ڕیالیزمی هەڵبژار بووە ڕیالیزمیش بە واتای بینینی ئەو ڕاستیەیە بەو شێوەیە کە لەو سروشتایەکە هەیە لەو واقعایەکە هەیە دەتوانم ئەو واقعا بە چەند شێوازێک یانی لەم پەرتووکەیە جێزاومەتەوە وەکو ڕیالیزمی وێنەگری ڕیالیزمی شۆڕشگێڕی ڕیالیزمی ڕەخنەگری ئەمە پۆلێنکردنەکانیەتی ئەم کتێبە تاکوی ئێستا بڵاو کراوەتەوە یاخود بڵاو نەکراوەتەوانێ ئەمە یەکەم جار لە شاشە ڕەنگینەکەی گەلی کوردستانەوانێ
ناساندنی بۆ دەکرێ بۆ پاشان لە کۆڕێکی شایسەدا بە وێژە دۆستانی ئاشنا دەکەم ئینشاءەڵڵا چەند دانەت لێ تیراژ یان خۆ چەند تیراژە ئەم کتێبە ئەم پەرتووکەم 500 تیراژە بەڵێ لەسەر ئەرکی خۆم بە چاپم گەیاندووە و نرخیشی لەسەر نیە بە دیاری پێشکەشی وێژە دۆستان و کورد پەروەرانی دەکەم خۆت ئەرکی دیزاینی کتێبەکە و بەرگی کتێبەکە و گرتووەتە ئەستۆ لەگەڵ بە چاپگەیاندنیشی بەڵێ بەڵێ هەم دیزاینەکە و هەم بە چاپگەیاندنەکەشی خودی خۆم لەسەر ئەرکی خۆم بە چاپم گەیاندووە لە ڕووی مادیەکە لەم ظروفا ناسکە و هەستیارەشدا هیوای سەرکەوتنە بۆ خوازین دووبارە کاک شوان با گەمان لە بەرهەمێکی دیکەش بێ بەسەر چاو ئەم هۆنراوەیانم جیاکاریەکە لەگەڵ ڕۆژئاوای جیهان و ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئێمە و ئەوان تەکنۆلۆژیای سەردەم ئێمە کوژرای بێچارەی غەم ئەوان دەستی جوان و ڕەنگین ئێمە چای فرمێسک و شین ئەوان داری بلیار بەدەست ئێمە تۆپی بلیاردی پەست ئەوان خاوەنی هێز و زەبر ئێمە بێچارەی ژێر ئەمر ئەوان یاریزان و هێرشبەر ئێمە تۆپی دووگۆڵی و لێدەر ئەوان دیکتاتۆر و یەگرتوو ئێمە جۆکەری کۆنکەنی بێسوو ئەوان هەمیشە پێشەوا و سەرکەوتوو ئێمە هەمیشە ملکەتی فەرمانی هەموو مەخێر بێت کاک شوان بۆ شاعیرە کۆنەکان هیچ شاعیرێک هەیە کە کاریگەری لەسەر تۆ دروستکردبێت و وای لێکرد بیت دەست بکەی بە نووسینی هۆنراو بێگومان ئەوە هیچ کاریگەری بنەماڵەکەمم لەسەر بووە لەگەڵ ئەوشە سەرجەم شاعیرەکانی پێش خۆمان کە بە شێوازێکی کلاسیکی یان ریالیزم یان ڕۆمانتیک نووسیانە کاریگەریان لەسەر من هەبووە بۆ نمونە مامۆسا هێمنی مەزن مامۆسا هێمن موکریانی مامۆسا هەژار موکریانی مامۆسا ئیبراهیم ئەحمەد شێرکۆ بێکەس فایق بێکەس لەگەڵ ئەوەشدا پیرەمێرد زیاتر من دراساتی قوتابخانەکانی ئەوان دەکەم زۆر باشە خێزانەکەت باسی ئەوانت کرد کە چەند کەس لە خێزانەکەت شاعیر و نووسەرن جگەل ئەوەی کە کاریگەریان دروست کردووە لەسەر تۆ هیچ هاوکاری تۆیان کرد یاخود دەستی کە شوانیان گرتووە بۆ نووسینی شاعیر وەڵای خودی خۆم بەڵێ بێگومان تەمەن ئەو کاریگەریی کە ئەوان هەیە بێگومان ئەوە دەستگرت نییەکە بەس بەڵام خودی خۆم بە هەوڵی خۆم خۆمم پێگەیاندووە و زیاتر لە ڕێی خوێندنەوە بەڵێ کەواتە بە گەمان لە بەرهەمێکی دیکەش بەسەر چاو من بۆ پێشمەرگە نووسیوە ئەم پێشمەرگە ئێمە پێشمەرگەین شاخ و دۆڵ و دەشت ماڵمانە هەرگیز نەئەسرەوین لەم تێکۆشانە خۆمان فیدا دەکەین لە پێناو ئەم نیشتیمانە دوژمن دەشکێنی لە خاکی پیرۆزی ئەم کوردستانە ئەتوانیت هەر بەردەوام لە شاعری کەش بکەنیتەوە شاعرێکی کەمان پێشکەش بکەیت بۆ یەکە زیاتر بەڵێ شارەکان کورتن حەزەکەین کاتە پێبین بۆ یەکە زۆرترینمان پێشکەش بکەیت ئەمەش بە هەمان شێوە شاعرێکی کەمە بۆ سەرجەم شەهیدانی کوردستان نووسیوە پەڕاوی شەهیدان نازانم لە تیانووسەکەمدا پەڕاو بۆ سەربەرزی کێتان بکەمەوە بە خامەکەم باسی جوامەری کێتان بنووسمەوە لە مەردایەتی و قارەمانی کوامتان بدوێم شەهید بوونی کێتان بکەمە ئاوێتەی هۆنراوەکانم سەربڵندی و چەلەنجی کوام ژەڕەناڵتان بنەخشێنم سەروەرە شەهیدەکانمان بە خوێن و ڕۆحتان بەرگریتان کرد بۆ پاراستنی شەرەفی نەتەوەی کورد فریای گۆڕی کوامتان بکەوم
خۆڵی گۆڕی کوامتان بخۆم ماچی گۆڕی چەی چێتان بکەم ئاشنا لە شوێنی خۆتەوە سڵاوی خۆت بنێرە بۆیان شەهیدانی کوردستان زۆر سەربەرزن لە بەهەشت دڵخۆشن دەپێکەوە هەموو دەست لە ملان با لە ناوبەرین تۆی دووبەرەکی دوژمن کوردستان سەروەرکەین ڕۆحی پێشمەرگە شەهیدەکانمان شادکەین ڕەنجیان بە فیرۆ نەدەین قوربانی گۆڕتان بم شەهیدانی کوردستان قوربانی گۆڕتان بم شەهیدانی کوردستان بەخێر بێتەوە زۆر سپاس کاک شوان وەکو بینیمانانی چەند بەرهەمت پێشکەش کردین شارەکانت زیاتر نیشتیمان پەروەری و بۆ پێشمەرگە وترا بوون یاخودنووسی بوود ئەمە بزانم نیشتیمان چی ئەگەینێت لای تۆ یاخود کاک شوان تا چەندێت گەتیمان بە نیشتیمان پەروەری هەیەت بەڵا ئەگەر بڵێم لە ئاوێتی نیشتیمانەکەم بووم نیشتیمان و پەرسە زەویەکە ئێمە لەسەری دەژین لەو جوگرافیەکە ئێمە ئێستا لەسەری دەژین بەڕاستی کەوتونێت لە ناو جوگرافیایەکەوانەیە هەم مێژۆکەمان لێزەوت کراوە هەم جوگرافیەکەمان لێزەوت کراوە نیشتیمان لەلای من پیرۆستترین شتە یعنی پیرۆستترین شتە لەلای من وەک دایکە شارەکانت تەنها بۆ نیشتیمان پەروەری نووسیوە یاخود شاری کەشت هەیە بە نمونە شاری خۆشەویستی هیچ شارێکت نیە بۆ خۆشەویستی نووسیوە بەڵێ شاری خۆشەویستیم هەیە بەڵام ئەمە چونکە تایبەتە بە نیشتیمان ئەوە پەرتوگەکەم پێناسە بوو بۆ نیشتیمان یعنی هیچ شارێکی خۆشەویستیت لا نیە پێشکەشمان کرد خۆشەویستی بۆ نیشتیمان ئەوە نووسیومە بەڵام پەرتوکێکی کەشم بە دەستەوە یعنی ئەبوایە لەگەڵ ئەمە یاسا بووە بەڵام بە بۆنەی باری دارایی وانێ ئەوم ڕاگرتووە یعنی پلانی داهاتوو شت پلانی داهاتوون بەڵێ چەندین پەرتوکی کە و دەستنووسم هەیە تەقریبەن پێنج پەرتوکی کەم لەبەردەستە بۆ چاپکردن کە دەستنووسن لام بەڵێ ئێستا لەم پەرتوکەمە ئاماژەم بە پەرتوکەکەی ترم داوە کە یعنی خوێنەرانی خۆتت لە چاوەڕوانی هێشتەتەوە پەرتوکەکەی ترم بە ناوی مەلتیکەوەیە واتە سێوی پاییس ئەمەش هەر مانای تایبەتی خۆی دەگەێنێ ئەو پەرتوکەیانم ڕۆمانتیکە زۆر باشم کاک شوان ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئەم ئێوارە بەڕێستان لێرە بوون ئێوارەکەتان جوانتر کردین زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونە هیوای سەرکەوتنە بۆ خوازین و هیواخوازین بە زووترین کاتیش ئەو مەراسیمە تایبەتی کە باست کرد بۆ واژۆکردنی کتێبەکەت زۆر زۆر سپاسان دەکەم زۆر سپاسی تەلەڤیزۆنی و شاشەی جوانەکەی گەلی کوردستان دەکەم بۆ ئەم بەسەرکردنەوەیە زۆر سپاسی بینەران و بیسەرانی تەلەڤیزۆنی گەلی کوردستانیش دەکەم ڕێز و خۆشەویستی شوان ئاشنا قوبڵ بفەرموو زۆر زۆر سپاس کاک شوان دووبارە بەخێر بێت پێشانگای وێنەکانی هەورامان بەناونیشانی داوێنی ئاسمان لە ماڵی هونەرمەندانی ئێران لە تاران کرایەوە ڕۆژی پێنجشەمە پێشانگی وێنەی هەورامان لە ژێر ناوی داوێنی ئاسمان بە بەشداری چەند بەرپرسێکی فەرهەنگی و هونەری ئێران لە ماڵی هونەرمەندانی شاری تاران بۆ ماوەی حەوتوو یەک کرایەوە ئەم پێشانگایە لە ڕیزی هەنگاوەکانی وەزارەتی میراتی کەلتوری و گەشتیاری ئێران بۆ تۆمارکردن و ناساندنی ناوچەی هەورامان وەک ناوچەیەکی کۆنی مرۆڤ لە ڕێکخراوی نێودەوڵەتی یونسكۆ بوو
سرتای برنامه که بقسکانی رضیبی سروکی مالی هنرمندانی تاران دستی پی کردو او سرتا بخیرات نیمی وانکن به تایبت حسام مهدی چاودیری تایبتی رخ راوی یونسکی کردو باسی تایبت مندی کانی ام پیشانگای و جورا و جوری رنگو دیمن لوینکان کردو و تی خوکاری ام همو رنگا و رنگی لناو وینکان دگرت و بو راستیک که لناو چی هورامان بونی هیا اویش بونی ام همو رنگو جوانی سروشتی هورامانا دواتر حجت الله ایوبی سروکی کمیسیون یونسکو لیران هاتو سبارت به هنگاوی وزارتی میراتی کلتوری و رخراوی یونسکو قصه کرد و ستایشی هنگاوکان و هاوکاری ام دو اداره کرد. ایوبی دواتر للیدوانی که تایبت به کانالی گلی کردستان و تی من حجت الله ایوبی هستم دبیر کل کمیسیون ملی یونسکو ایران. من حجت الله ایوبیم سروکی بش یونسکو لیران. ناوچه هورامان بو امه ناوچه کی زور گرنگه. به تایبد لبواری کلتوری و هر بم مبسته شوه ده منحوه لیونسکو تومار بکره. ام ناوچه زور فراوان و بربلاوه. لدو پارزگای کرماشان و کردستانی ایران جه دگره. تا دگه تا او بری سنوری ایران و تا ولاتی عراق و دیوی حرمی کردستان که بشه کیشی لویه. و ام ناوچه لیک دادره توه. سرباخی ام بربلاویه ناوچه که جوری جلوبرگ و پوشاکی خلککه و شیوه بیناسازی و کلتوری تایبتی ام خلکه همو امانه دچنه ناو توماری جیهانی یونسکو. البته ناسانی ام ناوچه یا وک ناوچه کونی مروف بشک یارمتی داره با دیتنی زیاتر للایان خلکی جیهانه و حتنی زورتری گشت یارانی بیانی و ناسینی زیاتری ناوچکه للایان خلکی جیهانه و هر وحا یارمتی در دبه با راگرتنی ام ناوچه یا و برگری لخراب بونی. امش وک بشک لیونسکو یارمتی وزارتی فرهنگ و گشتیاری دادین با توماری ام ناوچهه و با آکام گیاننی فایلی ام ناوچهه لیونسکو. با خوشحالیه و ام پیشنگایه زور بباشی امی نشانده که ام ناوچهه تا چه راده گوک خوی ماوته و دستیوردانی مرووی تیده زور کم بوا و تنانت ناسننی ام ناوچهه وک بشک لآسواری یونسکو دتوانه ام ناوچهه زیاتر بپارزه. همو امانه وک بشی پوزیتیوی فایلی ناوچه هورامان دبینین و هیوادارین بگین با امانج. اینستاگرام آنک بیستم که پشانگای که ولی بابتی اکس و رسمی هورامان خوشم اد لچند لتکی چند برادری دیگه که فارس مانیش هزی آنک هورامان بیشتر بناسن حتیم بوم پشانگا وینکانی جوان بو وینکانی جوان لک هورامانات بو ولی اتوانستم وینکانی زور جوانتریش بید و بداخو مشکلی کس لجیری رسمکانی نه نوسی که امشونه به کوینه اورامانه فقط نوسی اورامان کوینه چونه اما تکیه او شکام شاخ کام شوینه او یعنی نوسی حسام مهدی نردراو چاودیری تایبتی رخ رای یونسکو که ماوی تن روژگ بو سفری بو ایران کرد بو دیداری لناوتی هورامان کرد بو تا دواتر راو بو چونی خوی سبارت بم فایلی هورامان بو رخ راو که در بره دیداری لم پیشنگایا کوتا ویسگی سفر کی بو او لقسکانی باسی لتایبد مندیکانی هورامان کردو و تی براستی هورامان دستی هنرمندانی خدای بسرده کشراو و کاتیگ لناو ام کیستان آستانگو دجواره دا ام همو جوانی و ام خلق مهربان و دل نرمه دبینی کتلون لسخترین شوینی جیهان هزاران سال جیانیان بخوین ساز کردو توانی وانا تا ئەمڕۆ بیپارێزن بەڕاستی دەبێت سەری نەوازش بۆ ئەم خەڵکە دانوێنی. حسام مەهدی لە ئیدامەی قسەکانی وتی من کاتێک ئەم پێشانگایە و وێنەکانی هەورامانم بینی ئەگەر کەسێک بام کە هەورامانم لە نزیک نەدیت بە و یەکەم جار وێنەکانم بینی بە پێم وادەبوو کە ئەم وێنانە فۆتۆشۆپن نەک ڕاستی. حسام مەهدی بەهۆی ئەوەی کە لەلایەن یونسکۆ وەک چاودێر و نێردراوی تایبەت ناردرا بوو به هیچ جوره و تویجی نده کرد. هر بایه نمانتوانی و تویجی تایبتی لگل بکین.
لە کۆتایی مەراسیمەکە حەسەن تالەبیان جێگری وەزیری میراتی کەلتوری و گەشتیاری ئێران سەبارەت بە بەڕێوەچوونی ئەم پێشانگایە و هەوڵ و تێکۆشانیان بۆ تۆماری ناوچەی هەورامان لە ناو ڕێکخراوی یونسکۆ وتی ئێمە حەزمان دەکرد بەڕێز حوسام مهدی دوای بینینی هەورامان لە ڕێگەی وێنەش ئەم ناوچەیە ببینێ. تالەبیان باسی لە تایبەتمەندی هەورامان کرد و وتی بەڕاستی هەورامان لە تاک بە تاکی بوارەکاندا تایبەتمەندە و نمونەی لە هیچ کۆی جیهان بەدی ناکرێ. حەسەن تالەبیان دواتر لە لێدوانێکی تایبەت بە کەناڵی گەلی کوردستان وتی: من حەسەن تالەبیان جێگری وەزیری فەرهەنگ و گەشتیاری. ئەم پێشانگایە کە ئیبینن بەشێکە لە ژیانی خەڵکی هەورامانی کوردستانی ئێران. هۆکاری کرانەوەی پێشانگاکەش بە جیهانیکردنی ناوچەی هەورامانە. لە ڕاستیدا ئێمە دیتپان کە ئەم ناوچەیە شایانی تۆمارکردنی لە ڕیزی شوێنە کۆنەکانی ناوەندی یونسکۆیە. ئەم ناوچەیە بەهۆی زمانێکی تایبەت کە هەیانە هەروەها جلوبەرگ و شێوەی ژیانیان و جۆری بیناسازی ناوچەکە کە ناوچەیەکی چڕ و شاخاویە و هەروەها بەڵگەمێژوییەکان کە دۆزراونەتەوە هەموو ئەمانە نیشانمان دەدەن کە ئەم خەڵکە هەزاران ساڵە شێوازی ژیانی خۆیان لەم ناوچە سەختە پاراستووە. هەر بۆیە ئێستا بە ئەرکی خۆمان زانی کە ئێمەش هەنگاوێک بنین بۆ ناساندنی زیاتری ئەم ناوچەیە. ئێمە ماوەی ساڵ و نیوێکە قۆڵمان لێ هەڵماڵیوە و لەگەڵ یونسکۆ کەوتینەتە گفتوگۆ کە ئەم ناوچەیە وەک میراتی کۆنی مرۆڤ بناسرێ و تۆمارکرێ. جێی ئاماژەیە بۆ ئەم مەبەستە دوو ساڵ دەخایەنێ. تیمی جیاواز لە یونسکۆ سەردانی ناوچەکە دەکەن و فایلی جۆراوجۆری بۆ ساز دەکرێ و بە هیوای خوا لە ساڵی داهاتوودا هەواڵی ناساندنی ئەم ناوچەیە وەک ناوچەیەکی کۆنی جیهان دەبیسین. هەرچەند هێندە کێشەی سیمایی ناوچەکەمان هەیە. بۆ نمونە بانک هاتووە لەم ناوچەیە بینایەکی ساز کردووە کە لەگەڵ بیناکانی تر نایخوێنێتەوە و نامۆیە، یا بە هەمان شێوە قوتابخانە و نەخۆشخانە کە بیناکانیان نوێ و مۆدێرنن و سیمای کۆنی ناوچەکەیان تێکداوە، یا ئیزۆگامکردنی بانی ماڵەکان کە ئەمەش بە هەمان جۆر بەشێکە لە شێواننی سیمای ناوچەی هەورامان کە ئێمە خەریکین بەرەبەرە کاریان لەسەر دەکەین بۆ چاکسازی و یەکڕەنگییان. ئێستا بەڕێز حوسام مەهدی کە خۆی بە ڕەچەڵەک خەڵکی میسرە هاتووە بۆ دیسنی ناوچەکە و لە کۆتاییدا ڕای خۆی بە ناوەندی یونسکۆ ڕادەگەیەنێ. هەڵبەت ئێمە زۆرمان حەز لێ بوو هەموو ناوچەی هەورامانات کە دەبێتە دیوی هەرێمی کوردستان و وڵاتی عێراقیش هاوکات لەگەڵ بەشی ئێران لە یونسکۆ تۆمار بکرێت. بەڵام هەروەک خۆتان باشتر دەزانن ئێمە تەنیا دەتوانین لەسەر خاکی خۆمان قسە و کار بکەین و لەسەر ئەم بابەتەش پێشتر هەم بە برا عێراقیەکان هەم بە برا کوردەکانمان وتووە کە هاوهەنگاو بن لەگەڵمان. بەڵام تا ئێستا لەلایەن ئەوان وەڵامێکمان پێ نەگەیشتووە. هیوادارم ئەوانیش بۆ ئەم مەبەستە گرنگە هەنگاو بنێن. فرهاد عزیزی مدیر کل پایگاه‌های ملی و ثبت جهانی وزارت میراث فرهنگی گردشگری و صنایع دست. اورامان لسال 2007 در لیست موقت ثبت جهانی قرار گرفته توسط وزارت میراث و حدود 5 ساله و عنوان پایگاه ملی فعالیت خود شروع کرد و همکاره لیمال بخشل مختلف در واقع اورامان مستقر بین. هورامان الان این منطقه‌ای که در واقع آماده کردیم را بحث ثبت جهانی حدود 400 هزار هکتاره که آره منطقه هورامان هم در واقع بخشی که در استان کردستان قرار داره، بخشی که در استان کرمانشاه. هورامان عراق خب با توجهی که در واقع فعلا امسال پرونده ایران آماده کردیم، در آینده چنین من در واقع بخش هورامان عراق و پی اکستنشن بکیم و اضافه بکیم. کردستان عراق باید قبلا له فهرست موقت قرار دهی، ولی خب یه امکان وجود داره و حتما این سعی ایمان هست که به عنوان یک پکیج کامل کردستان عراقی حتما آره که به صورت یک پارچه کلی در واقع در آینده اضافه بکیم. هورامان و سروشتی سخت و درنده له همان کات جوان و سرنج را چشی. هورامان و خلقی تایبتی به جلوبرگی تایبتیان وک پستک و کلاش. هورامان و زاراوی تایبەتی خەڵکەکەی کە خۆیان پێی دەڵێن زمانێکی تایبەت، هەورامان و بیناسازی تایبەتی، هەموو ئەم تایبەتمەندیانە وای کرد و هەورامان نە تەنیا لە کوردستان بەڵکو لە تەواوی جیهان تایبەت بێ. بەرپرسانی وەزارەتی میراتی فەرهەنگی ئێران هەرچەند درەنگ، بەڵام ماوەی دوو ساڵە هەنگاویان ناوە بۆ بە جیهانیکردنی ئەم ناوچەیە و ئێستا بەرپرسێکی یونسکۆ ماوەی چەند ڕۆژێکە هاتۆتە ئێران و سەفەری کردووە بۆ ناوچەی هەورامانە تا لە نزیکەوە ئەم ناوچەیە ببینێ و ڕاو بۆچوونی خۆی
سبارت بە جیهانی کردنی ئەم ناوچەیە بڵێت. حسام مهدی بەرپرسی تایبەتی یونسکۆ کە بۆ بە جیهانی کردنی ئەم ناوچەیە سەردانی ئێرانی کردو لەم پێشانگایەدا قسەیەکی جوانی کرد. ئەو وتی ئەگەر من لە نزیکەوە هەورامانم نەدیتبا و ئەم وێنانەم دیتبا، پێم وابوو کە ئەم وێنانە فۆتۆشاپن، نە وێنەی ڕاستی. ئاکۆ شەمسەدینی، گەلی کوردستان، تارە. پرۆگرامی ئەمڕۆمان پێشکەشکردن ئاسوودە بن.